چاغێ بخێر برای عەزیز ونت باشن. ئەسیڤیەش خودۆ تاوسی مەلەکت کم دەریەکی خێرێ ئەبراهم الشێخ لاهور ڤەکێ و لێ شفایێ و تاوسی مەلەک و شێخادی و شەرفەدین. ئەم هیڤیە ژێت کن لێ بێ ڕەحمێ و دەریەکی ڕەحمێ لێ ڤەکێ و لێ بێ شفایێ و شڤیێ تەنگاویە دەرکەوێ و ئەم مەمنونێت برایەت خونە مكافأة الإرهاب سلێمانیێ نوهات خەلاس کرێن و مەمنونێت وانێن و ماڵەوان هەزار جاری ئاڤا و ئەم دیسا هیڤیەت کن شتاوسی مەلا کوش خودێ شفایێ الشێخ لاهور ڤەکێ و دەریەکی ڕەحمێ لێ بکێ و وان و زارۆکێت وان و گۆهدارە و ئەم مەمنونێت وانن برای منۆ و مكافأة الإرهاب ژی تەقسیر نەکرا سلێمانیێ نوهات هەفکەچاما نوهاتە تزانی 24 نەفەری مەل دەستێ داعش دەنە ئەز و 4 زاروێت خۆ هاتینە ئەف نوهات جماعەتە مكافأة الإرهاب سلێمانیە خەلاس کرد مالاوان ئاڤا و ئەم مەمنونێت وانن و خودێ بسەر بێخێ و تزانی کەچەکە مادی هاتیە و نوهات و دو کوڕین هاتینە تزانیش 22 نەفەرە ئەف هاتینە و ئەم مەمنونێت وانن و رب العالمین وان بسەر بێخێ و شەرفەدین و دیسا دووبارەت کەین دەریەکی خێرێ لێ ڤەکێ و ژڤێ جزازەتە دەرێخێ و لێ ڕەحم بگەڕێ شەرفەدین و تاوسی مەلەک و شێخادی ئەم هیویەش هەموات کرد دەریەکی خێرێ هەمووا ڤەکێ و لوژی ڕەحم بگەڕێ و ئەس مەمنونێوەما و شاڤێوە ماچت کمرە. لە پاش تقریبا کۆتایی هاتنی شەڕی داعش لە مووسڵ، بەرنمەیەکمان داناوە بە سەرپەرشتی جەنابی برا گەورە کاک شێخ لاهور کە لە دوو ئەو خوشک و برا و کچ و خوشکانەی خۆمان بگەڕین لە مووسڵ بۆی بیان دۆزینەوە، وردە وردە بیانینەوە، تەسلیم کە سوکارەکان بکەینەوە. ئەم مناڵە لەگەڵ خوشکێکی تری لەلایەن ماڵی ئەمیرێکی داعش بووە لە گەڕەکی زەنجیلی. تیمی چاودێری هێزەکانی دژە تیرۆر لە شاری مووسڵ توانیان ئەم منداڵە خەتف بکەن، پاشی ئەوەی کە ئەمیرەکەی داعش ماڵەکەی قەسف کرا، شوێنەکەی خۆی لە دەرەوە قەسف کرا، ماڵەکەی گواستراوە بۆ شوێنێکی تر، توانرا ئەم تیمی چاودێری دژە تیرۆر ئەم منداڵە خەتف کاتن و گەیاندیانە ناوچەی ئارام کە لە جانب الأيسر ە و هەمان تیمی خۆمان بە هاوکاری برادرانی لیوای 112 کاک لیوا شەفیق و کۆمیتەی بەردەڕەش توانیان بگەینە سنووری باشیقە. و لێرەدا ئەوەی مایە کە ئێمە بەڕاستی ئەم کارەساتە کارەساتی جەرگ بڕە و حەق وایە دەسەڵاتدارانی هەرێم و حکوومەتی هەرێم بیر لە دوو شت بکاتەوە، هەم ئاوەدانکردنەوەی شنگار و کۆتایی هێنان بەم کێشمە کێشمەی سیاسی کە لەوێ هەیە لە بینی هەموو هێزەکان، و هەم ئەوانەی درێغیان کردووە لە کارەساتی شنگار کە شەڕەف و کەرامەت و ناموسی ئێمەیان تەسلیمی داعش کردووە، دەبێت سزا بدرێن. ئەمە هەموو پێشمەرگەت مام جەلال. سەر چاوێ من، سەر سەرێ مام جەلال، سەر سەرێ مە، سەر چاوێ. ئەم هەندێک کچکەکە دژمانە لێرێ لە مەمنونێتەنەوە لەناو مووسڵێکەوە. مام جەلال. ئەم پلان. سەر سەرێ مە، سەر چاوێ ما. لە کاتێکا نزیکە ئەویش لگەڕێنین و ئەم پەیوەندیە دەبی لەگەتە و بۆ ڤێ کچێش لەسەر ئەرکە هێرۆخان، دادە هێرۆ کە دەکاتە خێزانی مام جەلال، هەرچی پێویستە ئەو بە تەلەفۆنیان بە ئێمەی وتووە و هەم جەنابی کاک لاهوریش تەوسیەی ئەوەی کردووە کە ئەم منداڵە هەر پێداویستێکی طبی یاخود تری پێویستە، ئێمە دکارین ڕەوانەی خارجی عێراق بکەین، دکارین چ پێویستە، چ محتاجە. لەسەر مەسرەف و مەسئولیەتی کاک لاهور و هێرۆخان. باشە، بەسەر چاو، بەسەر مام جەلال بسەر بێتەوە، هەمووان سەر بێتێ. بەسەر چاو. ئەس مەمنونێ مكافحة الإرهاب م. ئەف 3 ساڵێن کەچا ماڵ دەستێوان دەبوو، عەمرێ وێ 2 ساڵ بوون، 22 نەفەری من دەستێوان دەنا. تدبینی کەچا مانینە. ئەس مەمنونێ وانێم، ئەس مەمنونێ شێخ لاهور، شێخ لاهور. تەلەبانی ئەس مەمنونێ وانم برایت عەزیز قنجا وان سەر سەرێ مێ سەر چاوێ مێ و تەقسیر نەگرێن و مالا وان ئاڤا و نها کەچا مانینا ئەلبا منە تزانی بی کەچا من ناس ناکەی ئەس گەلەکی کەیف خۆشێم و قنجا وە سەر سەرێ مێ و سەر چاوێ مێ و ئەس مەمنونێ وەمە و خودێ وە بسترینێ و خودێ وە بوافقینێ و وە سەر بێخێ. خودێ خێزانا من نها خێزانا من نها 22 نەفرن ئەبوو یەکە دی هاتینە ئەیدی هەموو دەستێ وان دەنە خودێ خوشکەکەم 13 نەفرن یەک ژێ هاتیە تزانیف هەمووش عایلە میت گرتینە یعنی وسا کێفا مەتێ یعنی ئەف سێ سالن ئەف کەچا منە چاوێ ملێ نەکەتیە ئەف یعنی نوو کەچا خۆ دی.